خۆشەویستان، جارێکی تر سڵاوتان لێبێ و لەگەڵتانا بەردەوامین. دوایین تەوەر و گفتوگۆی ئەمڕۆشمان چۆنێتی ڕێزگرتنە لە کەسانی بەتەمەن یاخو بەساڵاچوو، کە یەکێک لەوانەی کە زۆر زۆر گرنگە ئێمە پەیڕەوی کەین، هەموومان چینە ئەو قۆناغەوە ئەگەر هیچ هۆکارێکی تر نەبێت کە بتوانین لە ژیانا بەردەوامیمان هەبێت. بەڵام ئەوەی کە گرنگە ئێمە چۆن بتوانین ڕێز لە کەسە بەتەمەنەکان بگرین. هەموو خێزانەکانمان ئەو کەسانەی کە بەتەمەن و بەساڵاچوون ئەوانیش نیوەی ژیانیان لە خزمەتکردنی ئێمەیا بەخشیوە بۆ ئەوەی کە بتوانین ئێمە بکەوینە سەر پێیەکانی خۆمان و بتوانین ژیان بەردەوامی هەبێ و سروشتی ژیانیش وایە بێ بۆ قۆناغانەیە بڕۆین و تا بتوانین ژیان بەڕێ بکەین. بەڵام ئەوەی کە گرنگە ئەو پێوەرانە چین یاخود ئەو ئاستە ڕۆشنبیریە ئەبێت چۆن بێت کە بتوانین ئێمە ڕێز لەو کەسە بەتەمەنانە بگرین، جا چ لەوەی کە لە خێزانایە چ لەوەی کە لە کۆمەڵە شوێنی تایبەتان، چ کۆمەڵگا هۆشیاری هەبێ بەرامبەر ئەم کەسانە. ئەمانەش پێویستی بەوەیە کە ئێمە بەردەوام مناڵەکانمان هۆشیار کەینەوە تاوەکو چاو لە گەورەکان بکەن و گەورەکانیش بە هەمان شێوە ڕەفتارێکی جوان لەگەڵ کەسانی بەتەمەنان بکەن. بۆ ئەوەی زیاتر پرسیار لەسەر ئەم بابەتەکەی میوانداری زۆر بەڕێز کاک کاروان جەبارمان کردووە وەکو توێژەر و ڕێنمایی کاری پەروەردەیی کە بەڕێزیان ئێستا لە ستۆدیۆ لای ئێمە میوانە. کاک کاروان زۆر بەخێر بێی، بەیانی باش. سپاس، بەیانی ئێوەش باش. سپاس. سپاس بۆ ئامادەبوون. هەر لەگەڵ ئەوەی کە ئەگەر لە تیکەرەکەیا بڵێن ڕێزگرتن لە کەسانی بەتەمەن، ئەمە بۆ خۆی لەوانەیە بڵێن ئەرکێکە. ئەرکێکە لەسەر شانمان، نەک لەوەی کە من بڵێم بیکەم باشە و نەشیکەم هەر خراپ نییە، نا، ئەرکێکە کە بیکەین. کە ئەم ئەرکە لەسەر شانمان بێ، بە چ شێوازێک ئێمە ئەم ئەرکە وەربگرین؟ ئایا پێویستە لە مناڵیەوە فێر بکرین ئەم ئەرکە بخەینە ژیانی خۆمانەوە یاخود چۆن؟ خۆی ئێمە کاتێک کە باس لە هەر تەمەنێکی جیاوازی مرۆڤ ئەکەین، ئەگەر زانیمان پێداویستیەکانی ئەو تەمەنە چیە کەواتە ئەزانین چۆنیش مامەڵەی لەگەڵا بکەین. بۆ هەموو تەمەنێک هەر هەمان شتە. کاتێک ئێمە باسی تەمەنی بەساڵاچوو ئەکەین، ئەگەر بزانین پێداویستیە دەروونیەکانی ئەم کەسە، پێداویستیە کۆمەڵایەتەکانی ئەم کەسە، پێداویستیە جەستەیەکان و فیسۆلۆجیەکانی ئەم کەسە چیە، کەواتە ئەتوانین چواردەورەکەشی ئەتوانێت چۆن مامەڵەی لەگەڵا کەین. کەواتە ئێمە پێش ئەوەی هۆشیار بین لەوەی کە چۆن ڕێزیان ئەگرین کە ئەوە ئەرکە لەسەرمان، ئەبێ هۆشیار بین لەوەی کە بزانین پێداویستیەکانیان چیە ئەمانە هەتا چۆن لەناو کۆمەڵگایە بتوانن ئەمانە ژیانکردنێکی کۆمەڵایەتی بکەن کە ئەزموونێکی ژیانکردنی خۆیان هەیە، چۆن لە ئێستایا ئەو ئەزموونکردنی ژیانکردنە بە شێوازێک بەردەوام بێ کە نە ئەرک بێ لەسەر خێزانەکان و نەک کەسانی چواردەوریشی بە ئەرکێکی زیادەی بزانن کە ئەم کەسەکە لە ناو ماڵەکەیە. ئەمە زۆر گرنگە ئێمە بیزانین. دایم کەسانی بە تەمەن کاتێک کە ئەچنە ئەو تەمەنەوە لە لەو تەمەنی خۆیان کە ئیتر لە ئەرکە فەرمیەکانی خۆیان تەواو ئەبن یاخود ئەرکە فەرمیەکانی خۆیان نامێنە ناو کۆمەڵگای ئەگەڕێنەوە ناو خێزانەکانیانە، کۆمەڵی پێداویستی دەروونیان هەیە. ئەم جۆرە کەسانە دایم حەزیان بەوە هەیە کە جۆرێک لە قەرەباڵغی لە چواردەوریان بێت، جۆرێک لە کەسانی تر لە چواردەوریان بێت. ئێستا ئێمە زۆر جار لە ئێمە شتەکان زۆر بە سادەیی باس دەکەین بۆ ئەوانەی کە گوێمان لێ ئەگرن، یانی بە تەواوەتی لێمان تێبگەن کە باسی چییە. زۆر باشە. دایم تۆ بە کاتێک کە بە کەسێکی یانی بە تەمەن ئەڵێی دایم سەیرەکەی خۆشەویستییەکی ڕاددە بە دەری بۆ نەوەکانی هەیە. بۆچی نەوەکان؟ چونکە نەوەکان هەمیشە جۆرێکن لە قەرەباڵغی لە چواردەوری، جۆرێکن لە بوژانەوەیەکی ئەو لایەنە دەروونیەی کە خۆی ئەو هەستی پێیەکا، یان ئەتوانین بە شێوازێکی تر بڵێین جۆرێکن لەو بەرهەمەی کە ئەم ویستویەتی بەدەستی بێنێ لە ڕووی کۆمەڵایەتیەوە. چونکە کاتێک کە ئەم ئەزموونی کردووە حەزی بۆیە کاتێک کە کچەکەی یاخود کوڕەکەی کە دێتە ماڵەکەی کە هینەکەی نەوەکانیشی لەگەڵ خۆیان بێنێ، نەوەکانیشی لە چواردەوری بن. بۆچی؟ چونکە ژینگەیەکی کۆمەڵایەتی بۆ ئەڕەخسێ بۆ ئەم کەسە، دواتر تێیەگا کە ئەم لەناو خێزانێکە کە ئەمانە هەمووی خۆشەویستی ئەیەنێ. لایەنی دەروونی بۆ ئەم جۆرە کەسانە ئەگەر بۆ هەموومان شتێکی گرنگ بێ، بۆ کەسی بەساڵاچوو زۆر زۆر گرنگە لایەنی دەروونی بتوانین هاوسەنگ بکەین، چونکە هاوسەنگی لایەنی دەروونی دواتر چی لەم جۆرە کەسە ئەکا، ئەتوانی هاوسەنگیەکی لە ژیانی کۆمەڵایەتی پێ ببەخشێ. بۆ نمونە ئەو کەسانی کە ئێستا لایەنی هاوسەنگی دەروونیان وەکو کەسێکی بەساڵاچوو ئەبینی زۆر مستەقیرە، ئەبینی بە جلوبەرگیانەوە دیارە، بە هەڵسوکەوتیانەوە دیارە، بە دەموچاویانەوە دیارە، دایم ڕووکەشن، جلێکی جوانیان لەبەرە، خەڵک دایم جۆرێک لە حسابیان بۆ ئەکا، جۆرێک لە پێگەی کۆمەڵایەتی خۆیان بۆ ئەکا. ئەمە یەکسەر ئەزانی ئەمە لە background ی ئەمەیە خێزانێک هەیە لە پشت ئەم لایەنە دەروونیە کامڵەوەیە. یەکی چۆنە؟ ئەنجا ئەمە بۆ لایەنە کۆمەڵایەتەکەش هەر بە هەمان شێوەیە، بۆ لایەنە جەستەیەکەش بە هەمان شێوەیە. کەسانی بەتەمەن ئێمە بمانەوێ نەمانەوێ پێداویستی لایەنی جەستەییان زۆرە بێ ئەم جۆرە کەسانە. لەوانەیە کە هەندێ پێداویستیان هەبێ ئەسڵەن لە هەندێ تەمەنی دیاریکراوە پێویستیان پێی نەبێ، بەڵام لەو تەمەنەیا پێویستیان پێیەتی، وەکو کڕینی جۆرێک لە پێداویستیە، کڕینی جۆرێک چوونە دەرەوەی کۆمەڵایەتی کە پێویستە بۆ ئەمانە دروست بکرێت. ناکرێت تۆ هەر لە چوارچێوەی ماڵەکەشا تۆ ئەم جۆرە کەسانە دابنرێت و هەر قسە و گفتوگۆیان لەگەڵا بکرێت و بڵێن جا پێویستیان پێی نییە، چونکە ئەم جۆرە کەسانە بە بزات کە ئەچنە ئەو تەمەنەوە حەزیان لە جۆرێک لە جەوی کراوەیە، واتە لە ژینگەی کراوەیە، بچنە ناو ژینگەی کراوەیە. تۆ ئێستا قسە بکە وەکو وەر تێبینی ئێمە. ئێمە بەداخەوە هیچ یانی هیچ توێژینەوەیەکی زانستیمان نییە لەسەر کەسانی بەتەمەن کردبێتمان بزانین لایەنی دەروونی ئەم کەسانە پێویستیان بە چییە بە شێوەیەکی گشتی یان لایەنی کۆمەڵایەتیان پێویستیان بە چییە بەڵام لە تێبینیکردنی خۆمان لە مامەڵەکردنی خۆمان لەگەڵ کەسانی بەتەمەنا لێیان تێگەی هەمیشە تۆ قسەیان لەگەڵا بکە حەزی بۆیە لە ژینگەیەکی خۆشا بێ لە ژینگەیەکی کراوەیە بێ لە جیاتی لە خانوویەکە بێ یاخود لە چوارچێوەیەکی نابێ ئێستا گەر سەیری کەی زۆربەی ئەو شوێنانی کە بۆ کەسانی بەساڵاچووش ئەکرێت زۆرترین ژینگەی سەوزایی تیا زۆرترین شوێنی تەرفیهی ئەم جۆرە کەسانی تیا بۆچی؟ چونکە ئەمانە پێویستیان بۆ هەیە. من ئەگەر بگەڕێمەوە سەر ئەو پرسیاری بەڕێزت کردی چۆن بتوانین ڕێزگرتن لەم جۆرە کەسانە دروست کەین یاخود ڕێزگرتن لە کەسان لە ئەو ژینگە کۆمەڵایەتی دروست کەین چۆن بتوانن ڕێزی ئەوان بگرن. ئێمە هەمیشە وتومانە هەر کردارێکی کۆمەڵایەتی لەناو کۆمەڵگای ئێمە دەستی پێ بکەین پێویستە لە پەروەردەوە دەست پێ بکەین. ڕاست. ئەمە لە چەندین بەرنامەی تریشا وتومە. پەروەردە تەنها خێزان ناگرێتەوە، خێزان بنچینەکەیەتی. دواتر سیلسیلەیەکی تری پەروەردەییمان هەیە کە تەکمیلەی پەروەردەی خێزانەکە، کە باخچە، قوتابخانە و دواتریش هەموو موئەسەسەکانی تری تەنشیەی ئیجتیماعی کە تەنانەت ڕاگەیاندنەکانیش بەشێکن لەوە. هەموومان هەموومان بەیەکەوە تەکمیلەی ئەو شتەکەین کە پێی وترێ پەروەردە، پێی وترێ پەروەردەکردن. من دایم وتومە ئەو کەسانی کە لە دەرەوە گەنجێکە، مناڵێکە دارێک ئەشکێنێتەوە، کێشەیەک دروستەکە لەسەر شەقامێکە، کێشەیە لەگەڵ دایک و باوکە دروستەکە پەروەردە لێی بەرپرسە، بە تایبەتی قوتابخانەکانمان. ئەوە ئێمەین نەمانتوانیوە فێری ئەمانەکەین کە چۆن بتوانن ڕێزگرتن لەناو کۆمەڵگەیا دەستەبەر بکەن. ئێستا وەزارەتی پەروەردە تەنها وشەی ڕێز، تەنها وشەی ڕێز بۆ خۆی پێویستی بە پڕۆژەیەکی درێژخایەن هەیە لەناو قوتابخانەکانە کە جێبەجێی کات، تەنها ئەوە جێبەجێ کات توانین بڵێین ئێمە کامڵیەتی پەروەردەییمان لەناو قوتابخانەکانە جێبەجێ کردووە. ڕێز تەنها مانای ئەوە نییە پەیوەندی من و تۆیە، ڕێزگرتن مانایەکی فراوان ئەگرێتەوە، پەیوەندی کۆمەڵایەتەکان ئەگرێتەوە، ڕێزگرتنی شتە مادیەکان ئەگرێتەوە، ئەم قوتابیە فێرکەی کە چۆن لە پۆلەکەیا ڕێزی تەنانەت ئەو کورسیە بگرێت کە لەسەری دانیشتووە، ڕێزی مامۆستاکەیەتی، ڕێزی کەلوپەلەکانیەتی کە دێتە سەر جادە، چۆن ڕێزی ئەو شتانەی تر بگرێت کە لێیەتی لەسەر جادەکان. من لەم ڕۆژانە نمونەیەکت بۆ لەگەڵ برادەرێک پیاسەیەکمان ئەکرد لە پارکی هەواری شارە ئەبینی ئەو کۆمەڵە شتە جوانە هەموو شتە بە نرخە دانراوە سەرێکی بلۆکێکی یاوە بە عەمودەکەی ئەشکانێتی ئەو خەتای ئێمەیە لە پەروەردەیە کە نەمانتوانی ئەو گەنج ئەو گەنجە ئێستا بدوێنە قوتابیە لە یەکێ لە قوتابخانەکانە دڵنیابە لەمە زیاتر نییە یانی خۆ لە کوێوە هاتووە بۆیە ئەگەڕێمەوە سەر ئەوەی وشەی ڕێز ئێمە پێویستمان هەیە لە بنچینەی پەروەردەی خۆمانە دروستی کەین بۆ کەسی بەتەمەنیش هەر بە هەمان شێوەیە ئەگەر پەروەردەی ئێمە پەروەردەیەکی دروست بێ لەوەی کە بزانێ چۆن مامەڵە لەگەڵ هەموو تەمەنە جیاوازەکان ئەکا لەسەر جادەیەکیش کاتێک کە من قوتابیەکەم فێر کرد کە کەسێکی بەساڵاچووە ویستێتی بپەڕێتەوە لە قوتابخانەیە بڵێم دەستی بگرێ بیپەڕێنێتەوە ئەمە پێویستی بە پەروەردەی کرداریە لە قوتابخانە و خێزانەوە فێری کەم تێگەی چونکە ئەم مناڵە خۆی فێر نابێ لە background و لە شعوری خۆیان فێر نابێ ڕاستە لایەنی کەلتوریمان لایەنێکی جوانەوانێ بەڵام پێویستی بە پەروەردەیەکی کرداریە لە قوتابخانەوە لە ماڵەوە فێری کەین ئەمە بۆیە مەسەلەی ڕێز مەسەلەیەکە کە ئێمە پێویستمان بە پڕۆژەیەکی دوورمەودا هەیە بە تایبەتی لە بواری پەروەردەیە کە بتوانین ئەو ڕێزە یەکانگیر بکەین بۆ هەموو لایەنەکانی کۆمەڵایەتی. زۆر باشە لەگەڵ ئەوەی کەسانی بەتەمەن کاتێک کە لەسەر کارکردنەکەیانن تا توانای کارکردنیان هەیە بەڵام کاتێک کە ئەچنە پرۆسەی خانەنشینیەوە کە ئەمە پرۆسەیەکە زیاتر تۆ بڵێم وەکو ڕێزێک بۆ ئەوان دانراوە لەوەی کە ئەزموونێکیان کردووە خەباتێکیان کردووە لە ئێستادا ئەوان پێویستە ئیتر خانەنشین ببن و ئەوان ئیتر بحەسێنەوە بەڵام لەوانەیە کەم تا زۆرەوەمان بیستبێ کاتێک کە کەسێک ئەگاتە تەمەنی خانەنشینی تەنانەت ئەڵێ قەینا بەس با بێمەوە بۆ دەوامەکەم بەس خانەنشین نەبێ بۆچی ئەوەندە ترسی هەیە لەوەی کە بچێتەوە بۆ ماڵەوە لە کۆمەڵگادا بڕێت ئەوەندە ترسی هەیە لەوەی کە ئەم جارە تەنها بێ ئەم جارە کارێک نەبێت بیکات ئەو ژینگە لەبارە تا ئێستا نەگونجاوە بۆ کەسە بەتەمەنەکانمان لەوەی ترسی هەبێ لە خانەنشین بوون. ئێمە بەداخەوە لەناو کۆمەڵگای ئێمە نە موئەسەسە ڕەسمیەکانمان نە موئەسەسە کۆمەڵایەتی عامەکانمان نەیانتوانیوە لە دوای ئەوەی کە کەسێک لە دامەزراوەیەکی فەرمیە کۆتایی پێ دێ ئەچێتەوە ماڵەوە بتوانین ژینگەی فەراغی بۆ کەم کەینەوە کاتە فەراغەکانی بۆ کەم کەینەوە چونگە گەورەترین زوڵم کە لە کەسی بەتەمەن ئەکرێ ئەوەیە کە کاتی فەراغی زۆر بێ ئەم کەسە چونکە ئێمە هەر خۆمان ئێستا کە ئێمە کاتێ لە تەمەنێکی گەنجێشیشاین ئەگەر سەیری کە ئێمە بە بەردەوامی کاتی فەراغمان زۆر بێ چییە بیرکردنەوەی خودیمان زیاکا بە بەردەوامی هەر بیرەکەین هەر بیرەکەین هەر بیرەکەین ئەم بیرکردەوانە زۆر جار بە شێوەیەکی negative کاریگەری لەسەر لایەنی دەروونیمان دروست دەکات کۆمەڵێ شتمان بیرێنێتەوە ئەسڵەن کە ئێمە پێویست نییە هەر بیرمان کەوێتەوە لە هەمان کاتە چونکە ئەگەڕێینەوە بۆ ڕابردووی خۆمان بۆ background ی خۆمان و یەکێکیش لە سیفاتەکانی تەمەنی بەساڵاچوو چییە؟ گەڕانەوەیان بۆ ڕابردوو زۆرە بە بەردەوام ئێستا تۆ لەگەڵیانە دامنیشە هەمیشە حەزەکەن باسی ڕابردووی خۆیان بکەن باسی ئەو ئەزموونە بکەن کە لە ژیانکردنی کۆمەڵایەتی خۆیانە هەیانە بۆ تۆی باسەکە ئەیەوێ ئەم ئەزموونی خۆی بگوێزێتەوە جاری تر بۆ یەکێکی تر بۆ یەکێکی تر بۆ یەکێکی تر بەم شێوە دەماودەم بڕوات ئەم ئەزموونە لەم. لەم کاتەیە ئەگەر ئێمە لایەنی فەراغی زۆر بێ ئەم کەسە ئەو یاخود ئەم کەسە بە ساڵاچوو لایەنی فەراغی زۆر بێ، ئێمەش دەزانین ڕابردووی خۆمان بە باش و بە خراپەکانی و بە ناخۆشی و خۆشی و هەمووی تیایە. کاتێک کە بیر لە ڕابردووی خۆی ئەکاتەوە هەمیشە لە کاتە فەراغەکانا ئەم کەسە لایەنی دەروونی بەردەوام ئاڵۆز ئەبێ، بەردەوام ئاڵۆز ئەبێ. بۆیە ئەگەر ئێمە بمانەوێ چاکەیەکی باش لەگەڵ بەساڵاچوانە بکەین، ئیتر ئەو بەساڵاچوانە دایکمانە، باوکمانە، باپیرمانە، کەسێکە لە دەرەوەی دامەزراوەکەی خۆمانە، دامەزراوە و شتەکانی خێزانەکانی خۆمانە، پێویستمان بۆیە کاتە فەراغەکانی بۆ کەم کرێتەوە. ئەم کاتە فەراغانە لە هەندێ وڵاتی تر بە گروپی support ئەمانە هین ئەکرێتەوە، گروپیان بۆ دروست ئەکرێت کە ئەمانە چۆن تەفریغی لایەنی دەروونی خۆیان کەن. بۆ نمونە وەکو لە پێش بەرنامەکە ئێمە هینێکمان کرد، گفتوگۆیەکمان کرد، کەسێکە خانەنشینە لە ڕووی سەربازیەوە، کەسێک خانەنشینە لە ڕووی شتێکی مەدەنیەوە، نووسەرێکە یاخود هەر کەسێکی ترە، لەویا دێن چی ئەکەن؟ ئەزموونکردنی ژیانی خۆیان جارێکی تر بۆ یەکتر پەخش ئەکەن، بۆی ئەو لایەنە دەروونیەی خۆیان کە هەیانە لەناو خۆیانە جارێکی تر نەیخۆنەوە نەبێ بە گرفتێکی دەروونی لای خۆیانە. ئەمە زۆر گرنگە، بەڵام لە وڵاتی ئێمە ئەمە نییە. کە ئەمە نەبوو لە ناو موئەسەسەی ڕەسمیە، ئەمە پێویستمان بە کۆمەڵگایە ئەمە پڕکاتەوە. کۆمەڵگا کێیە؟ کۆمەڵگا کچەکەیەتی، کوڕەکەیەتی، نەوەکانێتی کە لە چواردەورێتی پێویستە ئەمەی بۆ پڕکەنەوە. بۆیە گوێگرتن لە کەسانی بەتەمەن کە لەگەڵیا دائەنیشی مەرجێکی سەرەکییە بۆ ئەوەی ئێمە بتوانین لایەنی تەفریغی دەروونی ئەو کەسە بەتەمەنانە کەین و بەشێکیشە لە ڕێزگرتن. بەشێکیشە لە ڕێزگرتن. ئێمە شتێکمان بیر نەچێ. من دایم لە لە چێژبەخشی ژیانی خۆمان شتێکم هەیە زۆر زۆر یعنی پێی متەئەسیرم و زۆرش پێم خۆشە دایم کە لەگەڵ کەسێکی بەتەمەنا دانیشم ئەزانی وەکو وایە چوار کتێبم خوێندبێتەوە تێگەی چ ئەمەنە ژیانکردنی کۆمەڵایەتی خۆی بۆت باسەکە لە ڕووی کۆمەڵایەتیەوە وەکو وایە مەدرسەیەک بێ بۆ تۆ ڕاستە. مەدرسەیەکە بۆ تۆ وەکو وایە ئەم کەسە لە جیاتی ئەوەی کە ناتوانێت بە نووسین دەری بڕێ بیخاتە سەر کتێبێ بۆ تۆ دانیشی بیخوێنی تۆ کاتی بگری بە قسەکردن پێت دەڵێ شتەکانی ژیانکردنی کۆمەڵایەتی خۆتت پێگرێ من ئەو کاتانە خۆشترین کاتەکانمە کاتێ دانیشم لەگەڵ کەسێکی بەتەمەنە ژیانکردنی کۆمەڵایەتی خۆیم بۆ باسەکە بۆچی چونگا لە ڕێی ئەوەوە جگە لەوەی کە متعەیەکی کۆمەڵایەتی وەرئەگرم بۆ نمونە لە دانیشتنەکە زانیاریەکی لایەنی مێژوویی ئەو مەنتیقەیەش وەرەگرم لەو شوێنەیە کە تیایەتی یانی ئێمە ئەبێ بەو شێوازە بیرکەینەوە تەنها ئەوە نەبێ ئێمە دەستێکی هاوکاریە درێژێکین بۆ کەسە بەساڵ وەکو خۆشم لایەنی مەعریفەی خۆمی پێ بە قوتەکەم لە ڕووی کۆمەڵایەتیەوە کاتێک کە ئەمە ئەمە زانرا ئەبێ هەموو کەسێ بتوانێ سوود لەو کاتە فەراغانە وەرگرەوە لەگەڵ کەسانی بەتەمەنە لایەنی کەم لە ڕۆژێکا بتوانێ چەند کاتێک بە پێی کاتەکانی خۆی لەگەڵ کەسی بەساڵاچووە بێت دڵنیابە زۆر کاریگەری لەسەر ژیانکردنی کۆمەڵایەتی خۆت ئەبێ لە ئێستایا. زۆر باشە کاک کاروان زۆر جار بۆ کەسانی بەساڵاچوو بۆ کۆی کە بەڕێزی ئاماژەی پێکرد گفتوگۆ کردن زۆر زۆر گرنگە یانی لە جیهانیشا یانی ئەوەی کە کەوتوونەتە سەرەوەی چارەسەر بدۆزنەوە دەربڕینە یانی ئەو کەسانە بەر بۆ بەساڵاچووش نا بۆ کەسانی ئاسایش یانی تۆرە وازی لێ بێنە کەسێک کە تۆزێک گرفتێکی دەروونی هەبێ بەس وازی لێ بێنە دڵی خۆی هەڵڕێژێ ئەم کەسە خاڵیە بێتەوە ئەنجا وەرە کەسێکی بەساڵاچوو ئەزانین کە تەحەمولی کەمە بێتەوە ئەزانین لەوانەیە لە کاتێ لە کاتەکانە بە زۆرترین شت هەڵبچێت لەوانەیە زۆر بەرگەی کۆمەڵی قەرەباڵغی و بێت دەنگە دەنگ و شت نەگیرێ ئینجا ئەوەی کە تۆ باست کرد لەوانەیە ئەگەر لێرە دانیشێنی بەخوا ئەو دەرەوەی پێ خۆشترە وەک لێرە دانیشێ یانی ئەمە ئەمە واقیعە ئێستا لەبەروی ژیان لە سیتیەکانا زیاتر بووە ئەگەر تۆزێ باسی کۆمەڵگای خۆمان بکەین ئیتر کچێکە دایکی ماوەتەوە لەگەڵ خۆیا ئەیژێنێ زۆر جار ئەم دایکە جگە لەوەی کە ناتوانێ بێتە دەرەوە خۆیان نەکەوێت چوار مەسعەد نەبێ بە قادرمەیان نەڕوا بەردەوام لە چوار ژوورەیە شوێنەکەش بچوک کراوەتەوە دوو مناڵی بەسەرا بەجێ هێڵرێ زۆر کات ئەرکیان بۆ زیاکە خۆی ئەبێ ئەم ئەرکی هەیە کە بۆی بەجێ بێنی ئەمە وا لەوە ناکات ئەم کەسە بەساڵاچووە زیاتر ئێمە گرفتەکانی لا زەق کەینەوە خۆ هەر ئەوە گرنگ نییە تۆ ئێمە ڕاستە ئەمە ئەمە ئەرکە خواردنەکەی خەینە بەردەم و حەپەکەی نیە بەڵام ئەبێ ئاگاشمان لەوە بێ ئەمیش پێویستی بە دەرەوەیە ئەمیش پێویستی بە هەوایەکە ئەمیش پێویستی بە کەسی هاوتەمەنی خۆیەتی لەگەڵێکا دانیشن وەڵای جوانترین شێوە بە قورعان جەی من هەر بۆ نمونە باسێکەم ڕێز و خۆشەویستیم بۆ خەڵکی شاری کەرکوکی خۆشەویست بڕۆ ئێستا ئەم کاتی من و تۆ قسەی تیاکەین لەسەر شۆستەکان مەجموعەی پیاوی پیر کۆبوونەتەوە یانی توڕەش ئەبن لەسەر یاریەکی دامە ئێ ئەمە دامەکە نییە. ئەمە ئەوەیە کە تەمەنی خۆیان لە یەکی نزیک کردوونەتەوە. یانی چەند گرنگە ئێمە ڕێز لەو لەو بۆچوونانەیان، بیر و فکریان، بەرکەوتنەکانیان، چوونە دەرەوەکانیان بگرین، ئەوە خزمەتەکەی کە من. ڕاستە. خۆی ئێمە لە ڕووی دەروونیەوە شتێکمان هەیە، گەورەترین جۆری توندوتیژی ئێستا یاخود خراپترین جۆری توندوتیژی ئەوەیە کە تۆ کەسێ ئیهمال کەی. یانی ئیهمال کردن یاخود لێسەندنەوەی هەموو پێگە کۆمەڵایەتیەکان لە کەسێک و دانانی لە شوێنێکا کە تۆ بڵێی هیچ ئەرکێکت نەماوە لێرە یا مناڵی بە بۆ بەسەرا بەجێ بێت و تۆ ئەڵێی کۆمەڵە شت ئەم کەسە بیرەکاتەوە لەوەی کە باشە من تەواو یعنی سوودێکم نەماوە لە ناو کۆمەڵگای ئەم کەسانی چواردەورم کە کچ و کوڕەکانی خۆمن جۆرێک لە پێگەی کۆمەڵایەتی منیان تەواو فەرامۆش کردو کە نەماوە. یەکێ جۆ ئەمە گەورەترین زوڵم یاخود گەورەترین جۆری توندوتیژیە گەر بەرامبەر کەسی بەساڵاچوو بکرێت. یعنی ئەمە بۆی زۆر زۆر ئاگادار بین لە ڕووی ئەوە بەڵکو ئەو کەسەی کاتێک کە ئەو پێویستی پێیەتی نەوەکانی لە چوار دەور بن بە کوڕ و کچەکانیان لە ژینگەیەکی کۆمەڵایەتیا پێویستی پێیەتی نەک تۆ بە ئیهمالکردن کەسەکەی بێیتەوە بڵێی وەکو چۆن دایەنگەیە کە تۆ مناڵەکە بەجێهێڵیت و دایەنیت و بۆ فترێک ئەچیتەوە بە شوێن هەر لە دەرگاکەوە مناڵەکان وەرگریتەوە ڕۆیتەوە. ئێ ئەم کەسە بەتەمەنە ئەگەر باوک بێ ئەگەر دایک بێ یاخود ئەگەر پورێکت بێ یاخود ئەگەر نەنکێکت بێ ئەم پێگە کۆمەڵایەتی پێ ناخۆشە چونکە ئەم بیرەکاتەوە کە وەختی خۆی چ پێگەیەکی کۆمەڵایەتی هەبووە چۆن خەڵک گوێی لێ گرتووە چۆن چۆتە ناو کۆڕ و کۆبوونەوەکانەوە چۆن قسەی کردووە چۆن خەڵک حسابی بە قسەکانی کردووە لە ئێستایا کاتێک کە تۆ ئەمانی لێ وەرەگریتەوە ئەمانی لێ وەرەگریتەوە هەست بە جۆرێک لە ئیهمالیەکە هەست لە جۆرێک لەوە ئەکا کە ئیتر لەناو کۆمەڵگای چیتر پێویستیان بەم نەماوە نە کوڕی نە کچی نە نە کەسوکارەکەی کاتێک کە ئەمە دروست بوو لای کەسی بەتەمەن لەو کاتەیە کە ئیتر مردنی دەروونی دەست پێ ئەکات لایەنی دەروونی ئیتر ئەمرێ ئەم کەسە ها زۆر کەس ئەبینی کەسێکی بۆ نمونە کەسێکی بەتەمەنە دایم تەزبیحەکەی پێیەتی و بە بێتاقەتی لە شوێنێکا دانیشتووە ئەمە ئەم کەسە یەکسەر بیخوێنەرەوە لە ڕووی دەروونیەوە کە ئەم کەسە بە تەواوەتی لە خێزانەکەی ئیهمال کراوە بۆ نمونە ئەو کەسانەشی کە ئەبینی وەکو لە لە ئەوڵی بەرنامەکەیا وتم کەشخەیی و جۆرێک لە ینیان بە دەرەوەیە کە ئەیانەوێ لەگەڵ خەڵکا قسە بکەن گفتوگۆ بکەن نەترساون لە ئەڵێن قسەکردن. تاسر دڵی تەڕە. ئا ئەمانە ئەو جۆرە کەسەن لە خێزانەکانیان نەترسێنراون بە قسەکردن ئێمە بەداخەوە یانی کەسی بەتەمەن هەیە پێش ئەوەی کۆڕ و کۆبوونەوە بکەین پێی ئەوترێ لە ئاوا قسە نەکەیت و ئاوا قسە نەکەیت و ئاوا قسە نەکەی بۆی لەناو ئەم کۆمەڵگایە بۆ نمونە جۆرێک لە ینمان نەبێ ئەمەنە ترسێنراون ئەسڵەن ناتوانن دوو کەلیمە قسەش بە خۆشی خۆیانەوە بکەن یەکسەر چاوسورکردنەوە جۆرێک لە مۆڕەکردن و جۆرێک لە لە شت ئەکرێ لە بەرامبەر ئەو جۆرە کەسەیە لەم کاتەیە کاتێک ئەم جۆرە مامەڵەی ئەکرێ ئەو جۆرە کەسانە لە ڕووی دەروونیەوە سەرێکی زۆر لاواز دەبن گرفتی دەروونیان بۆ دروست دەبن کەسە بە ساڵە چوانە بۆیە هەمیشە ئێمە ڕێنمایی ئەو جۆرە کەسانە ئەکەین ئەگەر دایکێکی بەتەمەنە ئەگەر باوکێکی بەتەمەنە ئەگەر باپیرێکتە ئەگەر هەر کەسێکی ترە لە چواردەوری خۆتە تکایە پێگەکەی خۆی بەرەوە بەوە ئەبوژێتەوە. بەوە ئەبوژێتەوە. دارێک ئێستا بە داری خۆی کە لە دەرەوەیە فەترەیەک ئیهمالی کە وردە وردە گەڵاکانی وشک ئەبێ ئەکەوێتە خوارەوە. ئەنجا چ جای ئەوەی کە تۆ مرۆڤ بی ئەم کەسە پێگەکەی خۆی بە چی ئەگرێتەوە؟ چویتە کۆڕ و کۆبوونەوەیەکەوە خزمەتی کە لە بەشی سەرەوەی خۆت دایبنێ. چویتە ماڵەوە لە بەشی سەرەوەی خۆی دایبنێ. نەوەکانت بینی بڵێ بڕۆن دەستی ماچ کەن ئەوە باوکتانە ئەوە باپیرتانە ئەوە ئەو ئەزموونەی هەیە. چویتە شوێنێکەوە شانازی پێوە کە کە من کوڕی فڵان کەسم. لە ڕێی تۆوە من پیاوەتیم بۆ لە ناو کۆمەڵگایا بۆ دەستەبەر بوو. ئەم باوکە، ئەم دایکەی تر یانی هەست بە جۆرێک لە پێگەی کۆمەڵایەتی خۆی ئەکاتەوە جارێکی تر ئەزانێ کەسەکان چ گرنگیەکی پێن و چ یانی چ جۆرە ئیهتیمامێکی پێن. بۆیە زۆر گرنگە ئیهمال کردن لە ناو کۆمەڵگای ئێمە بە تایبەتی بۆ کەسی بەساڵاچوو ئەوە تۆزێ بنرێ بەدواوە جای تر پێگە کۆمەڵایەتەکانی خۆیان بینەوە. لەوانەیە گەر ئێستاش ئێمە دەمی گەنجێکیش بکەینەوە ئەڵێت لەبەروی کە ئەم ئەزموونێکی تری هەبووە لە ژیانێکا و لە سەردەمێکی جیاوازترا ژیاوە لەگەڵ سەردەمەکەی منا ناگونجێ بۆیە کاتێک کە ئەو ئامۆژگاریانەی من ئەکات لەگەڵ سەردەمی منی ئێستایا ناگونجێت لاوچی هەنێ جار خۆی بە دوور ئەگرێ لەوەی کە قسەی لەگەڵا بکا ئەڵێ لەبەرئەوەی کۆمەڵە شتێکم پێ ئەڵێ کە بۆ ئێستا ناگونجێ بەڵام تا چەند گرنگە گەنجەکانمان گەورەکانمان لەوە تێبگەن لەوەی کە سەردەمەکەی ئەو جیاواز بووە قیچێکە من گوێی لێ ئەگرم لەگەڵم سەردەمەی خۆمان مامەڵە ئەکەم بەڵام وردە وردە لەگەڵ ئەویشا گفتوگۆ ئەکەم لەگەڵ ئەویشا قسە ئەکەم نەک لەوەی کەوەی کە من دیوارێک دروست کەم لەوەی کە نەیەڵم ئەو هیچ قسەیە بکات لەبەرئەوەی ئێمە سەردەمەکەمان جیاواز بووە. خۆی لە لە هەموو کۆمەڵگایەکا سیراعاتی نەوە هەیە، ئەمە شتێکە دین نییە، یانی نەوەکان لە دوای نەوە بە پێی گۆڕینی ژینگەی کۆمەڵایەتەکانیان، بە پێی گۆڕینی فەزای کۆمەڵایەتی، بیرکردنەوەی کۆمەڵایەتەکانیش ئەگۆڕێ. ئێستا هیچ هیچ مرۆڤێک لە ئێستایا بیرکردنەوەی کۆمەڵایەتی لە ئێستایا لەگەڵ 20 ساڵ لەمەو پێشا وەکو یەک نییە. ئەمە بالفعل ئەنجا چ جا لەوەی 40 ساڵ و 50 ساڵ بێ. بۆچی؟ چونکە ئەو بیرکردنەوەی کۆمەڵایەتی خۆی لەگەڵ فەزا کۆمەڵایەتیەکەی خۆی هیچ کێشەیەکی نییە. لە ئێستاشا کاتێ هەر ڕێنماییەک تەکا ئەم کەسە بەتەمەنە ئەگەر ئەگەر پەیوەندیەکانی لەگەڵ ئەو فەزا کۆمەڵایەتی ئێستایا تۆکمە بێ ڕێنمایەکانی هەر هەمان ئەو ڕێنمایەیە کە من و تۆ ئیکەین بەڵام ئەگەر تۆکمە نەبێت و جۆرێک دوورکەوتنەوەی هەبێ لەگەڵ ئەو فەزا کۆمەڵایەتی کە ئێستایا هەیە ئەوە بە پێی ئەو فەزا کۆمەڵایەتی خۆی ڕێنمایی دەکا کە ئێستا هەیە مەرج نییە تۆ یەکسەر دژایەتی بکەی مەرج نییە یەکسەر تۆ ئەو شتێک کە هەیە یەکسەر قەتعیان بڵێی تۆ مادام تۆ تەمەنی تۆ لەگەڵ تەمەنی منا ناگونجێ ئیتر ڕێنمایەکانی تۆش لەگەڵ منا هیچ چینێکی تیا نییە من لە وەڵی بەرنامەکە وتم ئەسڵەن دانیشتن لەگەڵ ئەم جۆرە کەسانەیە چێژێکی کۆمەڵایەتی خۆی هەیە ئەزمونکردنێکی ژیانکردنی خۆی هەیە یعنی هەر ئەوە نییە تۆ هەر شتێک ئەگەر لە ئێستایا من بە کەڵکم نەهات ئیتر پێویست ناکە من ئەزمونی ژیانکردنی خۆمی لەسەر کەڵەکە بکەم نەخێر ئەمە ئەمە تێڕوانینێکی هەڵەیە لە بەرامبەر ئەو جۆرە کەسانی کە هەیە من هەر کاتێک بۆ نمونە ئەم دانیشتنە ئەگەر سوودێکی بۆ نمونە مادی یان مەعنەوی بە من نەسپێرێ ئیتر نەیەم بۆ ئەم دانیشتنە جارێکی تر دانیشتن لەگەڵ بەڕێزتانە نەکەم ئەمە تێگەیشتنێکی هەڵەیە ئەی چی لەو پەیوەندی کۆمەڵایەتی و چی لەو چێژە کۆمەڵایەتییەکە کە ئێمە لە کاتی دانیشتنێکا لە کاتی تێڕوانینێکمانا لە کاتی قسەکردنێکمانا لەگەڵ کەسانی بەتەمەنا ئەیکەین بۆیە هەمیشە ئەم. ئەم جۆرە تێڕوانینە لە لایەن ئەگەر بۆ نموونە هەرزەکارەکانەوە بە تایبەتی ئەوانە زۆرە، تەقریبەن لە تەمەنی گەنجیشا تۆزێ تا ڕاددەیەک بۆی ئەزموونکردنی ژیانی خۆیانە تۆزێ تێکەڵاوبوونیان هەیە لەگەڵ کەسە بەتەمەنەکانە، بەڵام هەرزەکارەکانیشمان ئەبێ لەوە تێبگەن کە ئەمان ئەزموونکردنی ژیانی ئەمانە ئەمانی گەیانۆتە ئەوە. ئەرکەکانی ئەوانە، مافەکانی ئەوان بووە، خزمەتکردنەکانی ئەوان بوو ئەمانی گەیانۆتە ئەم ئەم پۆست و پێگەیە، ئەگینا ئەوانە بوایە ئەی باشە مێژووی کۆمەڵگای ئێمە لەسەر چی بەند بووە؟ وایە یان نا؟ کۆمەڵگای ئێمە هەر لەسەر ئەو کەسە بەتەمانانەی مێژووەکانی، کەواتە ئەوانی هێناویانە، ئێمە ئەبێ لە دەستیان وەرگرین و جاری تر ڕێڕەوی کۆمەڵگای خۆمان درێژ بکەینەوە. دەسەکانت خۆش بێ کاک کاروان، سپاس بۆ تۆ، بە هیوای ئەوەی کە هەمیشە هۆشیاری ئەومان هەبێ یاخود ئەومان لە بیر بێ کە ئێمەش ئەبێ چاوەڕێی ئەو تەمەنە بکەین، چونکە لەبەرئەوەی ڕێزگرتن پەیوەستە بەوەی لایەنی پەروەردەیەکی سەرەتایی کە بەڕێزت ئاماژەو پێ ئەمە زۆر زۆر گرنگە هەر کەسێکیش لە مناڵێکەوە تا گەورەی ڕێزی کەسێ بگرێ پێناسەی خێزانەکەی و تەربیەتەکەی خۆی ئەکات دووبارە سپاس بۆ سپاس بۆ ئامادەبوونت زۆر سپاس. دەست خۆش بێ. خۆشەویستان ئەمڕۆش هاتینە کۆتایی پرۆگرامەکەمان بە هیوای ئەوەی تەوەر و بڕگە و بابەتەکانمان جێگەی سوود بێ بۆ ئێوەی ئازیز و خۆشەویست هیوای ڕۆژێکی خۆشتان بۆ خوازین و خواتان لەگەڵ.